یاوە لێک ئەوسۆ و لێک قوپاوە. دە چی بکەم ئیتر ئەوە بێ پارەیی و نەگبەتی و نەبوونیەکی نا وتە ئەها یەک مانگە ئیلتیهابی کردووە خۆ ناتوانم پەیا بکەم. خلاو فحاڵ نیە مەیسیای ئەخ بەخوا خەرکە دە بسامرین پارتێ گۆست لە ماڵەکان نیە من بیخۆم سێ بۆ تۆ بۆ پارتێ گۆست. دە چی بکەم ژنەکە ئەوەتا خەڵک کوڕی لە خارێجە بەم دەست بۆ دەست بۆیە نێرێت و هی ئێمە بە عەکسە بێ ئێمە بۆی بنێرین بەخوا ئێستا قەرزی نیوەی بازاڕم لایە. ئەی چ بکەین ئێستا چ بکەین. حەمد و سەنای خوا بکەین ژنەکە ئەی بزانێت خۆ سکورم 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 لەبەر قاپی خوا بەخوا. ئیشەڵا ئەمڕۆ دوعایەک ئەکەم بەشکو ئیشەڵا خوای گەورە ڕزقێ شتێکمان بۆ بنێرێ. ئامین ئامین خوایە بە دوعا زاکان بێ خوایە ڕەحمێمان پێ بکەی خوا دەروی بە ڕەحمەمان لێ بکەیتەوە خوا سکورم. بەخوا ژنەکە خۆ من بەزەیی دنیام بە تۆ یایەتەوە خۆ من ئەزانم ئەوە چوار مانگیشە وابزانم دەممان بەر پلێ گۆش نەکەوتووە. نە بەخوا نە بەخوا بەخوا قەیناکە قەیناکە مریسک مریسکە سوورەکەس حەزم لێی بوو گوڵە باسی بکەم. دە باشە مادەم وایە با بەرماڵەکە ڕاخەم ئاوا تۆزێ دوعا و شتەکەم بەشکو ئیشەڵڵا خوای گەورە ڕزقی بەخێرمان با. ئیشەڵڵا ئیشەڵڵا هەمووسی لای خوا گەورەیە سوپاسی خوا ئەکەین خوایە سان خوایە سان خوایە سان ڕەحمان پێ بکەی. دە بیێڵە دە بیێڵە دوعاکەم کەم. دە بیکە. یا اللە خوایە بە گەورەیی تۆ یا رب العالمین یا رب العالمین بیکە بە خاتری گەورەی و عەزەمەتی خۆت ڕزقێکی بەخێرمان بەیت ئەو ژنەم ئەوەتانێ شەش مانگە بەخوا تامی گۆشتی هەر بیر چۆتەوە یا رب العالمین بەشکو ئیشەڵا بەیانی بە گەورەی و عەزەمەتی خۆت کە لە خەو هەستاین گیسکێ لە حەوشەکەیا بڵێ بەع ئامین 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 بەشکو ئیشەڵا دوو شیر گۆشت ببرژین ئا بەخوا لە بەخوا. ئەو بۆنەی ئەو بۆنەی زۆر خۆشە. یا اللە خوای گەورە خوایە. باوکەڵە بە ناموسم وازام ناسکی خۆمم دانا ئەڵێم ژنە ئەوەنە کەرە مەیەرێ کەرە چەورە ئەرێ ژنەکە و نان و چایە نەبوو. هاتم هاتم. دەبیەنە. خۆم وەزعم زۆر تەواوە ئام زمانی ئەم ژنەشم هاتی باوکە ئای ئای ڕەحمە لە دایک بۆ کوێ بۆ کوێ ئەڵێ تڕێ لەو پێیەوە تا بگرە بێنە بێنە دە بێنە خەریکەکەم وەس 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 خۆ دێ بخۆ بخۆ. خوانێ ڕێژنەکە هەم دیز ماست بەیانی ماست نیوەڕۆ ماست ئێوارە ماست وەڵای ناوسکم سپی بووەوە. خۆ خوانێ برسیە بۆچی ناشکوری سوکری خان بۆی ناردی. ناشکور نیم ناشکور نیم خوانێ برێ بەس ئەڵێم ژنەکە بەشکو ئیشەڵا لە کولانەکە یا مریشکەکە هێلکەیەکی کردبێ بۆ ناچی سەرێکی لێ بەیت. بۆ کولانەکە؟ ئا. دوێنێ سوم ئەمڕۆ سوم هێلکەی حەز نەکردبوو. ئێ خۆ هەر بێ بیکات دوێنێ نەیکردبوو. نەیکردبوو. ئێمڕۆ سەرێتی بێ بیکات. نا هەر ئاوەڕم لێکا تۆزێ ترسام نازانم چیەتی. ئەی منیش بە هیچ هێلکەی نەکردبوو دوو لۆسە دە بخۆ بخۆ بخۆ. وەڵایی ژنەکە ئەو مریشکە ناهەقی نییە ئێمە ڕۆژی چوار پارچە کولێرەی ڕەقی بۆ کەینە ناو ئاو دەرخوارد یەین ئەو ڕۆژە سەیرم کرد هەر ئەو مابوو زمان بگرم تۆ بەشەری تۆ عەیب ناکەی خەریک وا تێگەشتم من لە چاویا ئەی بەس نانی ڕەقی بنێم تۆزێ سەوزە وشتم بەنێ دە خێر دەگا بە ساقەوم تا حەوشە بڕۆ بەشکو ئیشەڵا مریشکە کێلکەی کردبێ دە بڕۆ ئازارێ. چەقم نەخۆم. ئاخ دە تۆ خێرا منیش برسیم ئاخ وەڵای بۆم ناخۆم. دە چی بخۆم؟ دە تۆ ڕاکە بۆم حەوشە بزانە بەشکو ئیشەڵا مریشکەکە هێلکەیەکی کردبێ دەی بە ساقەوم دەی قەزا لە قەبری باوکم دە وەیس وەیس وەیس. ماشەڵڵا ماشەڵڵا لەو لار و لەنجەیە و براڕۆ لەو زمانەی بە قورعان ناخۆم ئەگەر چاکە بخۆم. لا حول ولا قوة الا بالله. دەی خوای هێلکەی کردبێت ڕوو خۆشە ژنەکە هێلکەی یاوە یاوە ئەرەوەڵا کردێت کردێتی یاوە بەسی ئێ کە چووم بۆ کولانەکە بۆ هێلکە نەبوو ئێ یەک بزن لە ناو کولانەکە بوو هەنا لە خۆشیا نامتوانی چی بکەم بەخوا دوعاکەم قبوڵ بوو. یانی ئەو دوعایەی من دوێنێ کردم وتم خوایە گیسکێکمان بەیتێ لە حەوشەیە ئەی خوایە لێو بەزیا بێ خوایە هەتا ماوم مەمنونی تۆم خوایە لە بەزەی و ڕەحمی خۆ بێ بەشمان نەکەی یا رب العالمین ئەوە چیە ئەو چەپڵ لێیان و حەفلە و گۆرانیە ماڵی شەکی بە فەنیە دە بڕۆ پێی بڵێ بڵێ کاکە ئەگەر ژنتان بۆ کوڕەکە هێناوە بە بەشدار بین لەو حەفلەیە دوو هەلهەلە لێی دڕەکە ئا واسم واسم دەبڕۆ دەبڕۆ واسم ئەی خوایە واسم لێو بەزیا بێ یزێک وەڵا برا دوعاکەمان قبوڵ بوو خوایە لێو بەزیا بێ خوایە. ئەرێ بە بانانەوە گیانە بە بانانەوە ئەرێ بە بانانەوە وەڵڵا بە بارانەوە ئەرێ بەخوا ئەڕۆشتن بەرتیلیانەوە باغانەوە ئەی شەمام و قاڵقاڵ شەمام ژنی مەردوم. خوایە خۆشیمان لێ تێک نێ خوایە لێو بە ڕاکە ڕاکە بەهێ خانە وەرە بەهێ خانە کچێ وەرە وەرە. ئەی یاخوا بەخێر بێی سەرچاو خێرە بێ ئینشەڵڵا. جاچی واللە ئەوەنە دڵمان خۆشە نەبێتەوە. خەیرە خوا بەس یابێ بووە. کچێ وەڵا هەر هەوا هەستام چوومە دەرەوە تۆزێ ئەو ناوە پاکەمەوە کە سەیرەکەم جووتێ حەیوان لە حەوشەکەیە ئۆ خوای لێی بڕی. خوا لێی بڕی ئەرێ وەڵا جووتێ بزن بزن. ئەرێ وەڵا. لە خوا بەس یابێ خوا دەروون بە ڕەحمەتی لێ بکا. ئەرێ بەخوا ئەرێ بەخوا لەو خوایە بەس یابێ دە دانیشە تو ئەو خوایە. لاوە وتی بزانە چی بووە تی چی ڕووی یاوە. وەڵا ئیشەڵا ئێوەش لە خۆشیا بن ئەوە مەوزوعەکەیە. ئەرێ وەڵا. جووتێ حەیوان. جووتێ ئەرێ وەڵا. ئاجا قەراری سباوە دانیشی بۆ خۆمان دانیشی یەکەم بۆ خێر بۆ ئەو موسوڵمانانە فەقیر و هەژارە لە ڕای خوا و مەولودی پێخەمبەر باشە دە دانیشە فەلەسیە گۆشیشتان بۆ نێرم خەمە نەبێ یاخوا بەخێر بێی یاخوا بەخێر بێی ئێمە شتیە گۆشت دەخۆین با ئەو شێریدانانەمان پڕ بێ لە چەوری. لاوە لاوە لاوە. چی بوو حەفلەکەیان؟ حەفلە نەبوو. کوڕەکەیان هاتووە لە خاریج؟ ئەوەش نەبوو. ئەی. ئەزانی چی؟ تۆ دوعاو نەکرد خوایە مریشکەکە هێلکەکە هێلکەی نەکرد بزنێکمان هەبوو. ئێ؟ ئێمە بزنێکمان هەبوو ئەوان ئێستا دوو بزنیان بۆ هاتۆتە حەوسەکەوە لەوە حەفلەیان بوو. چیە؟ یەعنی دوو بزن لە حەوشەکەیان هەبوو؟ ئا. یەعنی من دوعام کرد بزنێک هاتە ماڵی ئێمە دوان چۆتە ئەو دیو؟ ئەروەڵا دوعاکانت قبوڵ بوو ئەی ناڵێ پێس خۆ با دراسێکەوە هەیبێ ئەنجا وەڵا تۆ پێم هەبێ. ناخۆش وەڵا پێم ناخۆشە وەڵا حەزەکەم شەکیب نینۆکی نەبێ پشتی بخورێنێ. ئا ماڵی ساکت سەکیبە. ئێ ژنەکەم من دوعام کرد و مەعقولە دانەیە بۆ من دوان بۆ ئەو؟ وەڵا دوعاکە قبوڵ بوو. ئێ وەڵا پێم ناخۆشە سا. نا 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 نا. وەڵا پێم ناخۆشە ژنەکە. نا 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 شتی وا نەڵێی. گوناحە گوناحە. ئێ ژنەکەم من دوعام کردووە من هیلاک بووم من پاڕاومەتەوە بۆ من دانەیەک ئەو دوان وەڵا پێم ناخۆشە. نایەی نایەی؟ نا وەڵا. بسەی بزنەکان ناکەی؟ بەرە وەڵا چۆن نایەم؟ من هەزە با بڕۆین هەزە هەزە لاوە. دە با بڕۆین. لاوە سان ئەبە هەڵگرە هەڵگرە بێنە بێ نەلێزی نەلێزی وەرە وەرە لاوە. ئەم زمانەی. داخی ئەم زمانەی. لاوە لاوە ئەڵێم ئەوە چیە بۆ ئەبێ تاقەتی؟ چۆن بێ تاقەت نەبم ژنەکە من دوعام بۆ خۆم کردو مەعقولە شەکی بەفەنی دوو ئەوەنەی من وەرگرێ ئێ بۆ کاکە بۆ. ئێ تۆ قەزەکە خوا نێرێ خوا رزقە نێرێ رزق بە دەمی هەر کەسەو بە دەمی خۆیەتی بۆچی پێت ناخۆشە ئەڵێم بۆ هەڵناسی ئەو گیسکە سەربڕی با سفێ ببرزێنم زۆرم حەز لێیەتی. کورە من مشەوەشم من مێشکم خەریکە تێگەچێ بابە من دوعام بۆ خۆم کردوە مەعقولە وەڵا ئەم بەیانیە دوو بزنەم بینی لە ماڵی شەکیب بە ناموسم چاوم پەڕێ پشتی سەری. نابێ تۆ کەسێکی پاکی تە کەسێکی دڵ پاکی ئەوتا خوا دوعاکانت قبوڵەکا ئەڵێم ئەڵێم بە قوربانت بم بۆ دوعای تر ناکەی ئەزانی حەزم لە چیە؟ ئادی بزانم حەزت لە چیە؟ بەخوا حەزم زۆر لە ئاتونە. حەزت لە ئاڵتونە؟ ئە ئاتون. بەسە چاوی سەر. ئەوە فێرە کەوی فێرە بۆسە بۆیە کەوی. بەسە ژنەکە دوعاکەم بەسە. دوعای خێر. یا اللە خوایە. دوعا بۆ جەمیعی موسڵمانانی بکە. ئامین ئامین یا ارحم ئامین ئامین یا ارحم الراحمین. یا اللە خوایە. یا ارحم الراحمین ڕووەکەمە قاپی تۆ بە گەورەی و عەزەمەتی خۆت یا اللە ئەم ئاواتەشمان بێینتە دی. ئامین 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 ئامین. ژنەکەم حەزی لە ئاڵتونە بەشکو ئیشەڵا ژنەکە چەند. ئەڵێم کیلۆیە بەس نییە. یا رب العالمین یەک کیلۆ ئاڵتونمان بۆ بنێریت. هەتا ماوم مەمنونی تۆم عیبادەتی تۆ کەم ئامین ئامین یا ارحم الراحمین. ئەمە بۆ تۆ بۆ ئیش ناکەیت وا نەکات نییە کارەبای تێ برا ڕۆ چی بوو دەی یانی چی دەی ئای نییە. ئەرێ وەڵا کەوتە ئیش ئەرێ تۆ چیت ئەرێ تۆ چیت؟ لاوە لاوە بڵێ چی؟ گیان. ئەڵێم دوعاکە قبوڵ بوو. دوعای چی؟ تۆ دوعا بۆ چی کرد دوێنێ شەو؟ وەڵا وتم کیلۆی ئاڵتون. ئەر وەڵا ئەمە ئەم ئاڵتونەم لە حەوسە دی. کەچێ ژنەکە وا نەڵێ. دوعاکەو هاتە دی. پێوە چی تۆ رکەوی؟ ئادەی خوای گەورە. خوای لێو بەزیابێ خوایە. سوپاسی خوا کەی خوا دڵمانی خۆش کرد. ژنەکە. ئاڵتون. ئەڵا. یەک کیلۆ ئاڵتون. ئەی خوایە لێو بەزیابێ. خوایە هەتا ماوم مەمنونی تۆم. یا رب العالمین تۆ زۆر گەوریت من هەتا ماوم عەبدی تۆم. ئەوە ماڵی شەکیل دەستیان کردەوە بە هەڵپەڕکێ. نازانم ئەمە دایمە حەفلەیانە ئەم جارەیان خۆم نەچم ئەڵێم ئەرێ بابە عەیب ناکەم حەفلە چیە هاوار هاوار و گۆرانی وتە تا لە چی یەکە ئێستە یەک ئەی من نێ خۆمە چم بۆ نە منی چیە منی چیە من ئەگەر لە ئەڵتونەکان بێ خواری کە بە خۆمەوە با بچم بزانم ماڵی شەکی بۆ منی چیە منی چیە نەی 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 دانیشە نەیە؟ نەی ئەو شیرینە لای یامە ئەو دەسەمی دای ئێستێ لای یامە ئەرێ دەنە لەو باڵا جانە خۆم کەمە خوارێ ئەرێ خۆم کەمە باوان دای یانە ئەی شیرینە لای یامە ئەی خوانەی بڕێ خوایە لێو بە زیادە خوایە لێو بە زیادە سابینم خوایە لێو بە زیادە فەرموو، فەرموو، فەرموو فەرموو یاخوا بەخێر بێ فەرموو حەق بەخێر بێ کاکە لاوە گیان یاخوا بەخێر بێ خوا بەخێر بێ. یاخوا بەخێر بێ کاکە لاوە گیان. شەکی بۆ چیە و بەس من ناوتان دەکا کە تۆ نازانی لە خواتە کۆڵانێ خواتە تەعزیە هەیە. قەی ناخوا عەفوی کا ئیشەڵا دڵمان خۆشە. ئێ دە با بەشدار بین با سەرچەپێکی بۆ بگرین چی بۆ دڵتان خۆشە. کورە لەو خوایە بەزیابی ئەمەنە مورتاحین ئەمەنە مورتاحین نەبێتەوە لە ئێ خوا باشە ئێ بەزیابی. چیە دە تێمان بێنە دراوسێ با بزانین. واز بێنە ماوەیەکە نازانین چیە هەر دەرگا کەینەوە دوودوو شت خۆی ئەکا بە ژوورا. کاکە گیان. مەسەلەن مەسەلەن وەکوو چی بڵێین. دوێنێ بەیانی خوا دوو بزنی بۆ ناردووین نێر و مێ. تێگەیشتی؟ منیش یەکێکیانم لە ڕای خوا کرد بە خێر بۆ فەقیر و هەژار، یەکێکیشی بۆ خۆمان. ئەمڕۆ شانا چوو دەرگای حەوشە بکاتەوە، سەیرەکە دوو کیلۆ ئاڵتوون، دوو کیلۆ ئاڵتوون! بە جدیتانە یانی؟ ئەرە وەڵڵا بە سەری تۆ. وەڵا سەیرە عەجیبە. ئاخی؟ کورە کاکە، وەڵا کاکە غەریبە وەساقەی ئەوە. بم، ها سەیری کە ماشەڵڵا. جا ئەزانی چی ئەمە؟ ئەمە عەیارە بیستویەکیشە سەیرکە سەیرکە ئەوە لیرەیە لیرە لیرە ئەی ماشەڵڵا خوا لێو بەزیادە خوا. وەڵا شانستان هەیە باوکم بە شەرەفم خولی بەختتان کراوەتەوە خەڵک یەک یەک بۆی یەت هەیە دوو دوو بۆی یەت. کورە خوا لێو نیعمەتی بەزیادە. خوایە خوا لەگەڵمانا باشە ئێمە دڵمان پاکە. ئێمە خۆمان خراپین خوا گیان هاوکاریمان ئەکا یارمەتیمان ئەیا. ئا بەس تۆزێک تۆزێک لەسەر خۆ بن بابە ئەو ماڵەی خوارەوە تەعزیەیان هەیە. کورە کاکە لاوە گیان ئەمەنە مورتاحی نەبێتەوە بەخوا لە خۆشیا هەموو گیانم پێکەنێ ها ئەو گوپانەم ئەزانم سوور بۆتەوە. بەڵێ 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 بەڵێ. ئەرێ تۆ واز لەوانە بێنە ئەم گوپە بۆ عەمەلیات نەکردوو ئەڵێی نوقڵە لە دەمتا. ئەرێ تۆ ئەقی گوپی منە چیە؟ ئەی تۆ سەری خۆ بۆ زەرع ناکەیتەوە خۆش بوو ها؟ کورە وەڵا من زەرعیشم کردەوە چووم لە تاران بۆیان کردم جەوازەکەم تەواو بوو ڤیزەکە کە هاتمەوە لەو سەر یەک مەکینەیان بۆ لام هەقی ئەوەی دوا خۆی. ئەوە خوارو خێچی شتی قاچاغێ کردووە و قاچاغێ بردووە. وە خوای تر ئاوایە خوا ڕەحممان پێ بەخوا بکا کاکە ئینشەڵا. لاوە ئێمە ئەوەنە پاکین ئەوەنە باشین خوا دوودوو بۆمان ئەبارێنێ. دە شانە وایە بڕۆ ئیتر چا شانسی خۆمانە. بڕۆ چایەکی جوان بۆ کاکە ناخۆم لاوە. زەهرەمار ئەڕۆم ئەڕۆم بەسەر. کورە ئەخ ئەڵێ ماڵێ بە قوڕ نەگیرێ کورە ماڵی تۆ بە قوڕ نەگیرێ. خەریک بوو کەنەکەم ببڕێ. شەکی ئەوە کاکە ڕۆیشتم ماڵتان بە قوڕ گیرا. دەی سەلامەت بی ئیشەڵا. ئەرێ شاناز ئەمە تەواوە. لە شێت و شتی وا ئەچێ بە وەڵا قورعان. تەواوی چیە وازی لێ بێنە کەیفی خۆیانە هەموو یەکەم بە خۆمەوە. نە بابە بێنە بێنە ئەمە هەمووی بۆ خۆو نیە ئەمە خوا ناردوێتی ئەمەیان بۆ تۆ ئەمەشیان ئەکەم بە پارە لە ڕای خوا یەم بە فەقیر و هەژار. باشە باشە قەینا ڕاستەکەی ئافەرم ئەمە هەموو یەکەم بە خۆمەوە خوایە لێو بەزیاو بێ. دە وەرە دە وەرە ئەو مێشکە و تێک نەچێ دە وەرە لە پێستی خۆم مەیەرە دەرەوە. چی بۆ لاوە؟ ماڵی شەکی بەفەنی؟ ئەی چیان کردووە؟ ئەی من دوعام نەکردم کیلۆی ئاڵتونمان با بۆ بێت؟ ئەی دەبا. ئێ باشە دەی بە حەیسیەتم بۆ ئەوان دوو کیلۆ چووە. ئەی قیسەکە پیاو کە خراپ چیان؟ داخی ئەم ژنە کە تۆ وا ئەڵێی خەریکە لە پێستی خۆ کورە بابە من دوعام کردووە من هیلاک بووم بە دیاریەوە مەعقولە من کیلۆیەک و ئەو دوو کیلۆ؟ ئەی هەموو دوعایەک وا لە پێ کەسا بۆ جەمیعی موسڵمانان نەسا بۆ خۆمان؟ ئامەنتو بیلا ئاخر مەعقول نیە من هیلاک بووم بۆ دوعایەوە خۆم ئەزانم چی ئەکەم ژنە. چی ئەکەی؟ بەس قسە مەکە. پێکەی. وەڵا دوعایەک ئەکەم خوایە گیان گورچیلەیەکم بەرەو بۆ خۆت. وە خوا نەکا خوا نەکا. ئاخر من یەک دنیا برادەرم هەیە بە یەک گورچیلەوە ئەژین. خوا نەکا. شەکی ڕێک هەردوو گورچیلەکەی فت خۆمان خۆش. قولاوە. وەڵا دوعاکەم کوڕەکەشی نەیەتەوە. ئای سیوا نەکەی سیوا نەکەی خوایە نەیکەی نییە. خوا تۆبە تۆبە. نەیکەی نییە من خۆم ئەزانم چیە. تۆبە تۆبە خوا تۆبە تۆبە تۆبە. یەک دەقە. سیوا نەکەی ئامان. ژنەکە بێدەنگ بە ژنەکە. سیوا نەکەی. یاڕەب العالمین ئەم دوعایەم لێ قبوڵ کە ئەمە ئاخر دوعایە ئا ئەمەم بۆ جێبەجێ کە یا ارحم الراحمین هەتا ماوم من عەبدی تۆم بۆ. ڕوحمە تۆ یا رب العالمین خوای گەورە بەیانی کە هەستام لە خەو گورچیلەیەکم بەرەوە بۆ خۆت یا ارحم الراحمین کاک شەکیبی دراوسێشمان کوڕەکەی لە خارجە یا ارحم الراحمین بە حەیاتی نەیەتەوە ئامین ئامین یا ارحم الراحمین. شەکیب بەڵێ. ئەوە تۆ تەواو نەبیانەکەیەوە تۆ نانە خۆی. جانە جانە من ئەخی جانە. خێرا کاخ ئێمە چین بۆ لادێ و دوورە و تا ئەگەینە ئەوێ ماڵە ئاوا بێ. لە بەزیایی کەوە هەر لە داخانە. یا الله سبب ڕاچ. چێ دەرگایە؟ دەرگای ڕووچیان چییە؟ چم ئاڵتونەکان بەم لە خۆ. دەکەی وەختی ئاڵتونە دەبڕم بزانە چییە؟ بە کێ بێ بەم بەیانییە؟ کێ بوو؟ وای کاکە گیان. وای یاخوا بەخێر بێیتەوە بۆ قوربانێ بم. وای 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 وای. سڵام علیکم پاپی. یاخوا بەخێر وای بێیتەوە. بە قوربانێ بم. تۆ لە چیای؟ واو مامی. وای گیان بە قوربانێ بم. بەس ئەقڵ. بە قوربانێ بم کاکە گیان. یاخوا بەخێر بێیتەوە چی بوو ئەو سوتمەیە؟ وە خۆیەتی ماڵەکە. ئارە وەڵا ڕۆڵە نەبووە. ئەلیرە یاریمە کرد. ئۆ پاپی. بەخێر بێیتەوە. یاخوا بەخێر بێیتەوە. دارم نەشکاند، خەریک بوو سەرم بەرز. خوا قەینا شەکیبی چی لێ نایە بەخوا. یاخوا بەخێر بێیتەوە. ئەوە هەر ئەم باس و شتە چییە لە بەر دەست؟ خوا بە قوربان. ئەی باشە تۆ بۆ قسەم نەکردووە کاکە گیان کە یەیتەوە بەس سوپرایزم کرد. تەلەفۆنم کردە کوڕم. وتم فاجعەیەکە. ئا، ئەی ئەمە چییە لە دەستا کچم ئەڵێ ئەڵێ کچمی تووشوەکەی ماڵێ بە خۆشەکی. باو دەبێ لە ئەڵمانیا ئەمانە هەمووی مۆدێلە. ئەمە ئەمەی ملیشە؟ ئەمە ئا ئەی ئەمە یەعنی وەی ئەوە ئەو خنچێنە کوڕە. جا بۆ ئێجگاری شتێکیش بکەرم گوێچکانەڵێ هیسمۆرێ. ئەمە لە مەتار لێم کردەوە. هاتی و نەکەیتە گوێ حەیا و ناموسمان ئەچێ لە مەنتیقەکە. هەمان شتی وا نەکەی. شەکیب دەکەم تەریقی کەرەوە تۆش. وەی ماشەڵڵا زۆر جوانە بە قوربان. مامی. گیانی مامی گەڕێ. وەی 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 وەی. ئەمە دیۆڵێ کشمیشی سەر کڵاوە نەجوانە. پاپی لەگەڵ زەخت و شەکەرەکە چۆنی؟ وەڵا ڕۆڵە باشم و باشی ئەگەر دایکی وازم لێ بێنە شەکرەکەم دابەزێ بەس دایکی عەزیەتی دڵم با شەکرەکەم ئەفڕێ ئەچێتە 400. خەم مەخۆ. ئاخ هێواس ئەی هێواس باوکە ڕۆ. هێواس هێواس. بەرەجی هێوا ژنەکە ئازا کوشتومی. ئەی دانیسە دانیسە. باوکە ڕۆ. ئازار ئازار نیە خەریکی کوێر مەکە ژنەکە. ئەی باوکە ڕۆ. ئەلێم زوو ئا لە خۆ مەکە. ئەوەتە ئەو ئازارەکە پیا کرد. قەینا قەینا ئەو گورچیلەیەکە بە گورچیلەیەکە نەژیم. ئێستا شەکیب هەردوو گورچیلەی دەستداوە دڵنیام. ئەی باوکە ڕۆ. ئازارم زۆرە ژنەکە. ئازار زۆرە. چیم لێیەکەی ژنەکە؟ ئەڵێ بوو بۆ مۆتەوە. نا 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 ناگەم ناگەم زۆر هیلاکەم. قەڵە قەبس نەبی. ئەو داشمی ئەیەتە ژان نازانم بە باوکە ڕۆ. ئای. وتم دوعا مەکە. ئای زۆر هیلاکەم. وتم دوعا ئای باوکە ڕۆ باوکە ڕۆ مردم. فی بوو فی بوو. ئازارەکەم زیایی کرد ژنەکە. قاسم ڕاکێسە قاسم ڕاکێسە ڕاکێسە. ئای هێواس هێواس. گورچیلەم داخی گورچیلەم داخی باوکە ڕۆ باوکە ڕۆ برا ڕۆ. لاوە لاوە. برا لاوەتی وەڵا لاوە بەڵداوە. ناگەم ناگەم بە خەستەخانە ناگەم بە خەستەخانە. دوعا لە خۆ مەکە بۆ دوعا لە خۆ بکەن. قەینا قەینا ئێستا بەشکو ئیشەڵا شەکیب تەخت ببی ئەی باوکە ڕۆ باوکە باوکە ڕۆ برا ڕۆ. هێواس هێواس هێواس. ئازارەکەم ئازار. هێواس تەحەمول کە تەع بە خیرەتی تۆ بە خیرەتی. باوکە ڕۆ. دوو حەبی زۆر باشم بۆ هێناوی. هی زەخت و شەکەرەکە هی چەوڕێکەش. بەخوا ئافەرم ڕۆڵە لێرە حەوانە هەمووی باش نییە بەخوا بەس ئەڵێن ئەو دەرمانەکە هەیە لە وڵاتی ئۆرجیناڵە ئەوە زۆر بەقوەتە. با وڵاتی ئۆرجیناڵ نا. ئەی چی؟ دەرمانەکە ئۆرجیناڵە واتە ئەسڵیە. ئەها دە بەش ئینشەڵڵا ئەو شەکرە و چەوریە دابەزێ باش. ئینشەڵڵا. ئەمە دیۆڵێ فلیمی هیندیە زوو داوەتم پیاکە. قژیشت نەماوە. نەما نەما بابردی. چیەوە؟ چیە؟ ماڵی کاکە لاوێ و قژە قژە چییە؟ هەستە هەستە مادەم وایە تۆش لەگەڵمانەوە نەچین بۆ ماڵ عەیب ئەرە وەڵا. دراوسێ ئەجری گرانە کوڕم بەخوا و بەهێخان هاوارەکە هەستە با بڕۆین. با بڕۆین خێرە خێرە. وەرە. هیلاکم زۆر هیلاکم ژنەکە زۆر هیلاکم بە قوربانی ئەو جێ دەبەسم بۆ گوێ. ئەی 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 ئەی. ئەی تۆ دەستی بکە سەر. دەی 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 کورە دە سەرتر سەرتر زیاد بوو کورە ئەوێ لا خوارەوەیە بە خوارەوەیە. کورەوە سێبان نامە دەتۆزێ ئەو ئای برارۆ مەکە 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 دەستە بێدەنگ بە چی بکەم؟ بێدەنگ بە. چی بکەم زۆر هیلاکەم ئای دخواز دەکا دەستی خوا مشێنە لاوە لاوە لاوە. ئەوە چیە لە شعرە لە دەبەسە باوکەڕۆ دەرکە باوکەڕۆ سلام علیکم کاکە لاوە. ئەوە خێرە کاکە لاوە. نەمزانم چی لەوە قەوما. خوا نەکا چی خوا بووە؟ نەکا. لاوە لێ قەوماوە. یەک دەقە ژنە یەک دەقە ژنەکە کاک شەکیب تۆ گورچیلە نایەشێ؟ ناوەڵا شکور ئەڵێی گوێزی ساخم. ئەی ئەم کوڕە کێیە؟ وەڵا ئەوەی ڕاستی بێ ئەو کوڕەکەمان ئەم بەرەبەیانە لە ئەوروپا هاتووە. لەخوا بەزیا قەبری بێرەوە. باوکم دوعاکانم عەکس بۆتەوانێ. دوعای دەوەڵاهی چی؟ لە خۆم گیر هەبووە. کاکە من لای ئێوەم خۆ ئاها نامە چی بە؟ چی بوو؟ براژنەمە دوعای چی کردوە ئاوای ئەمە لێ هات؟ یەکەم ساڵ دوعای کرد ئێ. بزنێکمان ئەبێ کەچی دوو بزن هاتە ماڵی ئێوەوە. ئەمە یەعنی دوعاکانی ئەم بۆ گیرابووە. خوایە لێو بەزیا بێ. دووهەم جاری دوعای کرد کیلۆ ئاڵتون بێ بۆ من کەچی دوو کیلۆ ئاڵتون هاتە ماڵی ئێوەوە. خوایە لێو بەزیا بێ. ئەی سێهەمیان چی بوو؟ سێهەم جاریش وەڵایی بڵێم سی دوعای کرد گورچیلەیەکی خۆی بوەستێ دوانی تۆ بوەستێ کوڕەکەی ئێمە بێتەوە ئێوە نەیەتەوە. بسم اللە الرحمن الرحیم کاکە لاوە ئەی دوعاو کردووە تا ئەو کاتەی نیەتێ پاک بووە خوا بۆی گیرا کردووی بەڵام دوایی عەکس بووەوە ئۆه سوپاس بۆ خوا. هەزار ڕەحمەت لە قەبری پێشینان فەرمویانە دوعا مەکە لە نەویستان ئەکەوێ لە خۆشەویستان.